منداڵت هەیە؟ بەڵێ. ئەمانە منداڵی خۆتن؟ بەڵێ. پرسیارێک دەکەم. ئەمەوێ بزانم کە ئەگەر منداڵت نەبووە ئامادە بووی یاخود بیرت لەوە کرد بوانێ کە منداڵێک لە خۆ بگریت بۆ بەخێوکردن؟ زۆر ئاساییە. ئێستا ئەگەر بێت و منداڵێک لێرە هیچ کەسێکی نەبێ تۆ ئامادەی یەکسەر بگریتە خۆت ئەگەر باری دارایت باش بێ؟ وڵا خۆی ئاساییە بەڵام من بۆ خۆم منداڵم هەیە. ئەگەر منداڵم نەبووە ئەحتیمال بوو. بەڵێ زۆر زۆر ئاساییە بەڵام کە منداڵم هەبێ بۆ ئەوانە باشترە کە منداڵیان نیە لە خۆی بگرن. لە بەرچی؟ حەز ناکەم بۆ. ئەگەر باری دارایشت باش بێت هیچ کات هیچ کات حەز ناکەم. هۆکارێک هەیە؟ نا هەە بۆ نیە. ئەگە خوا بداوە دەیدا لێ خۆ ئەگە خوارد نەیداتن. بەڕاستی من لە ئەو منداڵانەیە کە بێسەر پەرشتن کە دایک و باوکیان بە هەر هۆکارێک بێ ئایا لە ژیان نەما بێ یاخود جیا بوو بێتەوانێت تۆ ئامادە نیت؟ ئامادە نیم. ئەیتۆ خاڵ ئەگە بڵێ خێر لە بەخێر بەخێویەکەم لەوانەیە بەخێویەکەم. لێرە دوو ڕێی جیاوازن هاوسەرەکە دەڵێن نا بەڵام تۆ ئەڵێ ئا تا چەند ئەو نەخێرەی هاوسەرەکەت کاریگەریە بێت لەسەر بەخێوکردنەکەی تۆ کە بەخێوی نەکەی؟ وەڵای ئیتراریەکە ڕێی خۆی من حەزەکەم لەوانەیە بەخێویکەم ئەو وانە لەوانەیە ئامادە مەرەگرم. هاتون هەمان پرسیار بۆ تۆ ئامادەیت کە ئەگەر منداڵت نەبێ منداڵێکی تر هەڵبگریتەوانێ وەکو منداڵی خۆت زۆر ئیحتیاط دێگە منداریشم هەبی هەر ئامادەمان نەک لەوانی ئەوها فڕێدرێنە سەجادەکان و لەسەرمان ڕەق بنەوە بیدێنە مارەکی بەخێوی کەنگە لە باشترە لەوەی بێگومان زۆر زۆریشم حەز لێە ئەو کاتەی پێشوەی هاوسەرگیری بکەم هەموو جار دەمگۆتە داکەم دەمگۆ حەزم لێە مندارەک هەگرینەوە یان مەسەن لە تەلویزیۆن پشاین دەدادایان گۆ بێ سەرپەرشتم بەداک و بابینیە زۆر زۆرم حەز لێ بوو دەمگۆ تخوا بڕۆن لۆم بینن. حەتمەن زۆر زۆر خۆشە هیوایەتم بوو خۆم و پیاوەکەم هەوڵت نیەوە بیکەی؟ ئەخر کەسی وا لە نەبووە یعنی دەرفەت نەبووە. ئەگەر هەبێت تۆ ئامادەیت وەکو منداڵی خۆت بخێ زیاتریش منداڵم زۆر خۆش دەوێ. منداڵی کوڕ بەخێوە دەکەی یاخود کەس فەرق ناکە کەس کەس بۆچی کەس لەبەرەوەی خۆم چوار کوڕم هەیە لەگەڵ کچێک حەزەکەم کچ کچ بەخێو دەکەم بەڵام کوڕ زیاتر. بۆچی کوڕ کچ لانەیە بتە مشکلێ لە بۆ یعنی دەی بە مێردیشی بدەی ها بۆچی کچە بێ بە مشکلە بەڵام کوڕ مشکلە دەرناات کوڕ مشکلی نیە تا لەو قسمی گەورەکە ئیشێک بکاتە دەستی خۆیت ببینی وانە کچەکە ناتوانێت بیکەم کچەکە ناتوانێت ئێستا لە کۆمەلگەی مەکە ئیش کچ چی ناتوانێت وانی منیش ئیشەکەم ئێوە لە عافرن لەوە تو هاتە هیچ جیاوازێکی نییە کچ و کوڕ بەڕای من کوڕ باشتر لەم. ئەیتۆ وەڵام نەخۆم حەزم لە کچێک کچیش بی ئەگەر فەرقی نییە یعنی بەس کچ زیاتر کچ بۆچی کچ لەبۆیە کچم هەیە لەگەڵ خوشکەکەی لەگەڵ کچەکەی خۆت ببن بە خوشک ببن بە خوشک وەکو یەک سەیریان دەکەی وەکو یەک لەوانێ زیاتریش.